الامر الاول ان التوکل لا ینافی اخذ الاسباب یەکەم خاڵ کە ئەبێ ئێمە ئاگامان لێی هەبێ وریای بین ئەویش ئەوەیە تەوەکول دژ بە سەبەب و هۆکار گرتنەبەر نییە. ئاگات لێ بێ خۆشەویستەکەم کاتێ تۆ تەوەکول بەخوا ئەبەسی ئەمە مەعنای ئەوە نییە تۆ ئیتر ئەسباب وەرناگریت گوێ نادەیتە ئەسبابەکان نا نا بە پێچەوانەوە. کابرایەک هاتە لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەبارەی حوشترەکەیەوە نەیبەستبووە، هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی ئەی پێغەمبەری خوا اعقلها واتوکل علی اللە ام اطلقها واتوکل علی اللە فی ابله وناقته هکذا قال للرسول صلی اللە علیه وسلم کما رواه الترمذی رحمه اللە فەرمووی ئەی پێغەمبەری خوا بیبەسمە و پشت بەخوا بۆسم یعنی حوشترەکەم ڕەشمەکەی ببەسمەوە پشت بەخوا بۆسم یا بەڕەڵای کەم و نەیبەسمەوە پشت بەخوا بۆسم پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی اعقلها وتوکل علی اللە فەرمووی پشت بیبەسەرەوە و پشت بەخوای گەورە ببەسە یەعنی ئەسباب وەرگرتن زەرورە. وە لە صحیحی بوخاریشا هاتووە لە ابن عباسەوە خوای لێ ڕازی بێت قال كان أهل اليمن يحجون ولا يتزودون خەڵکی یەمەن ئەهاتن بۆ حەج لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم و زایان لەگەڵ خۆیانا هەڵنەئەگرت یەعنی خواردنیان زۆر هەڵنەئەگرت ویقولون، ئەیانوت، نحن المتوکلون، ئەیانوت ئێمە متەوەکیلەکانین، خەڵکی یەمەن ئەهاتن بۆ حەج زایان وەل خۆیان هەڵنەگرت یانی خواردنێ زۆریان هەڵنەگرت و ئەیانوت ئێمە پشت بەخوا ئەوەسین ئێمە ئەوانەین کە پشتمان بەخوا بەستووە، فاذا قدموا مکە، ئەگەر بگەیشتایەنە مەکە، سألوا الناس، دەستیان ئەکردە سواڵکردن و داوای خواردنیان لە خەڵک ئەکرد. سبحان اللە جا خوای گەورە ئایەتی لەسەریان دابەزاند کە فەرمووی فانزل اللە تعالی وتزودوا فان خیر الزاد التقوی زا هەڵبگرن خواردن لەگەڵ خۆتانە هەڵبگرن ئەسباب زەرورە وەری بگری و باشترین زایش جگە لە زادە مادێکە لە نان و ئاو باشترین زادیش تەقوایشە. یەعنی تەقوای خوا و ترس لە خوا باشترین زاە بەڵام لەگەڵ ئەوەیشا ئەبێ زای تریش هەڵبگری زایەک بۆ لاشە زادی ڕوحیت تەقوای خوایە بەڵام زادی لاشەت و جەستەت بریتیە لە خواردن لە ئاو لە نان ئەمە خاڵی یەکەم یەعنی تەوەکول کردن لەسەر خوا هین نییە دژایەتی وەرگرتنی ئەسبابەکان ناکات بە پێچەوانەوە یەعنی ئەگەر ئەسباب وەرنەگری تەوەکولەکەت نوقسانە.